باش يكي تي لو شاني كام يعني انتربت مان هي لازم بليا انتربت يعني شي يعني شي انتربت ستوب كردن بو شي بو ايشي كي تر بكري باشا انتربت يكي علي ام بروغرام اللي راب وستينا ايشي كي تر بني جاري بلا چن ايش مان هي چن جور ايش مان هي انتربت كان لا اسمبليا اكرن بدو بشو فانكشن سب فانكشن function لگل sub function دو سال پنجا پیانت function معنی ها هر function یکیش دو سال پنجا پیانت sub function هی یعنی total 65000 قصور interrupt معنی یعنی بابلین command instruction معنی که تو هنی interrupt بید اما تنها یک دانی باسه که اینجا معنی نا چی ندیتی الله نا چی ندیتی الله چکر 65000 باسه که یک سال معنی هنی نا چی نو دیتالو یک اینسترکشنی انتربت باسته که این که ایشکی چیه تنها پرینت کردنه کماند یکی لسر ایمیلیتر سکرینه که لسر سکرینه رشکه پیشانه یک کماند بلا اگر سب فانکشن من بکر هی نه چکه ام فانکشنان و سب فانکشنکانشی ولوی هی اگر تو اتوی بکری بینی به ولو ایکی كتولي اي ان تي اي ان تي يعني انتربت بوبكا على انتربت الرقم سنتو تو الرقم كيتي او خويتي قاعد شي ايش قاعد او الرقم اگر سب فانكشن بكار هنا تو سبيسيفاي ا سب فانكشن اي اد ريجستر شود بي سيت يعني اگر سب فانكشن بكار هنا كابي بكاري بين بيريست لاي اتش ا بي نس بيريست لی اس ا بی نسم که اتبو بکارین یعنی انتربت کان پیستن بر رجیستری ای ایچ ایش ه اما انتربتی که اخوانی این تنها آی ان تی د ایچ آی ان تی د ایچ ایش ایچ یه پرینت کردی پرینت لکشوایا بس سب فانکشن اگر که یعنی برو پرینت معنی که شاشا راشا که بود لیمی ملیتر سکرین ها که سب فانکشنی اوه صفر ای ایچ هکسا جوارکانی به هکسا اما پیس پیشیر سفری ای ایچا کب کم ای ایچا و اینجا تو آتر بولیم انترب دا ایچ خوی باقی که ایزی ها کن خوی ایچا اوی ناو ای ایچا یعنی بو ایزی ها کن اوانی که انترب تا بین اوانی که پرینت بین اوانی که پرینت بین لرجستري اي الا داني لرجستري اي الا داني اما اتوانين شتي تريجان بابلين ريجيتر بكار بينين بلان با موزاك مالي الوز نبي اگر ويستي شتيك لري انتربت او برينت كي بي ويست او فالو لا اي الا داني با تاكي كينو بونمون منمي انتربتي دي ايز بكار بينم كبرينت كرنا ياخد بزماني تمنمي بلا موف AL بابلین A capital پیشو اگر من میسته اما پیشان بین تنها رگیک مانه بلا نار راما پیشان مانه اوانه بو ایسا اگر می پرینتی کم لسر شاشا رشا که پیشانم بعد ابی بلیم انتیجر دا ایت بازاری اوها تاقیقی نو باز زوم آتی کی بکم سیری کم بو اینه کردم بو اینه کردم بو لبری سب فانکشن کم نه ها بو پی سب فانکشن که چون بمه علی موف ای ایس سفر ای ایس او سب فانکشنی پرینت کاتا فانکشن که ها ایسا که تو انتیجر ده ایس شاشا رشکی بو کرمو ایمیلیتر سکرین که بلان تی نگیش چیب که لسر او کاتا بی سب فانکشن که شی بمه بوی بلم که عزیر نبی ایشکم اویا اگر بی بینی ام زاره ایکی بو پرینت وایا پیشی لبری سپری ایچا کم نیا بود پی ای پرینتی نیا کن لبری نیا زانی سال فانکشن کت چیه ای زانی شتیه که پیست لسر ایمیلیتر سکرینه رکه پیشان بیره بلا نیا زانی چی یعنی نیا زانی چون بو اوی پی بلیم چون لرای سال فانکشنی سپری ایچا و پی ای ناسیم او سال فانکشنی سپری ایچا بیه بخمه ای ایچا و ایلا ناچارو ایسا بانه منمه
ئیشێکی تر پرێنند بکەم. بۆ نمونە A B C D هەموو جارێک دوای هەرێکی حاڵەت ئینتیجەر دەئێت ئینتیجەر عەفو ئینتەڕەپ دەئێت ئینتەڕەپ دەئێت ئینتەڕەپ دەئێت بۆی هەموو جارێک پرێنتی کە ئێستا ئەگەر تاقیکەینەوە بامێت تۆس بچووکەمەوە بۆی چاومان لێی بێت ئای کرد اینجا بی اینجا سی اینجا دی باشە کەواتە ئەم ئینتەڕەپ دەئێتە لەگەڵ سفر ئی ئێچەکە کە سەر فەنکشنەکەیەتی ئیشەکەی چییە پرێنتکردنی ئەو ڤالوی کە لەناو ئەی ئێڵە هەیە پرێنتکردنی ئەو ڤالوی لەناو ئەی ئێڵە هەیە پێشتر بە تیتر تاقیمان کردەوە نەیکرد ئیرۆریا پێمان ئێستا سەیری یعنی نەک ئیرۆریا پێمان نەیکرد ایرور نیاد عفو باید از پسوکی که اینو نه وایا نی کرد خوی براسی مفروز بی کن شیتری شیه لشو یعنی ام دیا لیک او با دو صبح لسفر او با دو صبح پنزار پنزار توانو جمعره دانیم اینتر ایشیتری بو کن تو جاری وای تو بینری با سپیکر تو بینری با شاش راستی که نگ با ایملیتر تو بینری با پرینتر تو نه خیلی کیبورد رو بخن ره تو لشونه که تر رو بخن ره تو رید که نگ رایت که هر یک او ایشه که اما ایش من با این تنه چکه زور آلازه بید چکه هر یک فانکشن یک سا هر ام ده دو سو پنجا پیز رقم یک هم نگلا بکن یعنی توانم بان الی ره بلیم سفر یک دو سه چوار پینز حتی دو سو پنجا پیز توانم بکن بید حالا گل ده که نه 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 سالب منیه لفنکشنه نه خیر لفنکشنه سالب منیه باشا کارت ایو تنها ایشان بوه ده ایچ سفر ای ایچ ام قصه او که وای بطی بیتی انترب آبا او قصه او که وای بلان سفر ای ایچه که ناچارم لأی ایچه بناسیم باشا اما او شیخی تر من هیا فانکشن فانکشن هم کنرو با دو باشم هفته سیان چواری که باز نکنین هفته دوهی سیان چواری که تری باشا فانکشن من هیا فانکشن چید بو اکا لیبرری آماده کراوا لنا اسیمبلیا چون لنا هم زمانه کنی تره همانه لیبرری آماده کراوا بوینه توالی پوتسی پیشتر لنا اسیمبلیا پوتسی با کمال کمان ناسین راو ایسا تو بز بانیه که تو علی پوتسیم با بکر مینه اتین او کمانده ناو پوتسی های است همه بکار یعنین بلان او اینسترکشن های که پوتسی لیا دروس کرا ایمه نایزاری با نمونه من امیش تیک پرینت کم اها پیشو چی مانه که لنان راما پیشان مانه اوا بو پرینت مان نه اکی سم نیسا شاشا راشا که پیشانم ما اینسترکشنی پرینت مه همو جاره ایمه که ایش اکین لائن یک او دست پیک امنه منه خبسی تخوارم گوتو یک زوایی مه اتوانن تنها کارکتریک پرینت کم پوچی بلا هم با بکر هنانی ام فانکشنانا بیر من نچوید ابی اما بکر بینی اما یعنی چی؟ یعنی هنه فانکشنم هی لم شوی نیا برو بیانی هن با یک گروتم پوچی پوچی لیره اخزن کراو گوتو یک زوای لیره اخزن کراو بۆ ئەوەی کۆمپیوتەرەکەی ئەم ئەسێمبلیەکە لێی تێبگا بێتو یەکەم جابڵی کاکە ئەو فەنکشنانە لەوێ هەیە تۆ بڕۆ ئەوە بێنە ئەجا کە من بەکارم هێنە ئەلێرەیە لێی تێبی کەواتە ئاگادار بە یەکەم جار ئەمە کۆڵەکەین لە کوا لە پێش ئۆ ئار جیەکەیە کە نووسی ئۆ ئار جی سەیەج ئەبێ لە پێشی و ئەوە بنووسی ئینجا فەنکشنەکان لەناو کۆماندەکە بەکاربێنی فەنکشنەکان لەناو کۆماندەکە بەکاربێنی لە کاتی بەکارهێنانی فەنکشنیشە بیر من نه چه اینت بکن اصلا فانکشنانی امرای که بکاری اینه اگر این دیج نکی خیرش نیه با هنه فانکشن های لوب من بود روی سکا که آتا به این دی بکن که آتا ام دوشته و بوزی ها بیده ها امسا اما کود اصلی که ها امی بوزی ها بو ایرشی بوزی ها بو با تاقیان که اینه ها ام چوار پینزه بزنی چی من بو کن ها یکسه لناو
کۆماندەکە تاقیە کینەوە و شەرحەکەشی لێرەیە. بۆ نمونە، من ئەمەوێت لێکەم جارێکتر لێکەمەوە دەست پێ نەکات، تۆزی ئەم لاولا بکات. چیم هەیە؟ فانکشنێک مێ ئەڵێ گۆ تو ئێکس وای. گۆ تو ئێکس وای، ئێکس چیە؟ وای چیە؟ ئێکس کۆڵۆمە وای ڕۆیە. یعنی ئەگەر بڵێ چوار هەشت، یعنی کۆڵۆمی چوار ڕۆی هەشت، بچۆ ئەوێەوە و ئەم شتانم بۆ بکەم. باسی دیکەم زانی بالفعل وایە؟ عفو، بۆ تو ئیرۆریە، بۆ لەبەرەی ئینکلودەکەم نەنووسی بوو، ئەبێ ئینکلودەکە بنووسم. ئینکلود ئای ئێن سی ئی ئێم یو هەشتا هەشتا و شەش، عەفو، ئی ئێم یو هەشتا هەشتا و شەش دۆت ئای ئێن سی، ئێندەکەشی با بۆ بکەین. تاوان ئێستا لەم ئینسترەکشنانەیە نەشێکی کێشە نییە، بەڵام با ئێستا ئەوە ڕەن بوو. با سینگل ستێپ بڕین. ئەگەر بیبینیەوە ئەیەکێ من وتومە چی؟ وتومە ئەی یەکەم جارەکەم جار پێم وتۆ بڕۆ بۆ چوار هەشت، چوار کۆڵۆم وەرە ئەم لاوە هەشت ڕۆ وەرە خوارەوە، یان بڕۆ کۆڵۆمی چوار ڕۆی هەشت. ئیندێکسەکە لە سفرۆ دەست پێیەکەن. اینجا ئەی ئەی سی دی، ئەوە بۆیە هەر ئەی ئەیشی دانا ئەوەمان کردۆ بە سی ئەڵ. باشە، کەواتە با من جاتە بچوو بکەمەوە لە ڕێی گۆتووەوە سەرەتا کێنسەرەکە باتە شوێنێکی ترەوە ئینجا پرێن دەکات. با گۆتوویەکی تر دانێم بۆنە لە دوای بیەکە ئەڵێم گۆ تو ئێکس وای بۆ نمونە دووس چوار. زانی چیم بۆ کات؟ ئێستا جارێکتر با ئەمە بچووکەینەوە باڕەنی کەین، ئەوە ئەی بی ها سی و دی بدرکیەوە گۆتوی ئێکس وای، گوتم بڕۆ بۆ کۆڵۆمی دوو ڕۆی چوارەم جارە. باشە، گۆڕیم. ئەتوانی بەدڵی خۆت لۆکەیشنەکان دانی، نەخێر پێش بیەکە دانیەکە نووسم. گۆ تو ئێکس وای بۆ نمونە سێ حەوت یان نابێ نابێ، ئەمە بەسەریەکەوەیە. گۆ تو گۆ تو پێکەوە فانکشنە، گۆ تو ئێکس وای یانی هەمووی پێکەوە یەک فانکشنە. ئێستا باسەیری کەین وە ئەی لەی وا کرد ئەها بی بدەکەوە وایە زانی سیە باتێکەوە سی بردە پێشوت. باشە جەماعەت، کەواتە گۆتو ئێکس وای چیم بۆ کات؟ کێرسەرەکەت بەدڵی خۆ یاری پێیەکە یەکێ بکەرە ئێرە، یەکێ بکەرە ئێرە، یەکێ بکەرە ئێرە، بکەرە سوچەکان. باشە، ئەمە ئەو چی ترمان هەیە؟ پرێنت لەگەڵ پرێنت ئێن پرێنت وەناڵێم هەلەوم بۆ پرێنت کەم یکسێ سەر شاشەکە هەلەوم بۆ پرێنت ئەکەم لەکوا لەو شوێنەی ئێستا کێرسەرەکەی لێ کێرسەرەکە لەکوا ئەلیوا پرێنتی ئەکات. با ئیمیلیتی کەین ئەم شاشەی دایم گەورە بێتەوە. سینگل ستێپ با بڕێن، ئەوە ئەی، ئەوە بی، ئەوە سی، ئەوە دی. اینجا کۆماندی چیم هەیە؟ هەلەوەکە. سەیری کە ڕێ کێرسەرەکە لەکوا بوو ئەلیوا بۆی کردو. باشە، کێرسەرەکە لەکوا ئەلیوا بۆتەکە. ئەتوانی تۆ پێش ئەمە جاتی گۆتو بکەیت و گۆ تو ئێکس وای بۆ نمونە یەک یەک. ئێستا ئەم جارە کێرسەرەکە باتەوە لۆکەیشنی یەک. بەڵێ، دوای ڕەنیەوە لە هەر شوێنێکا پێویستی بوو گۆتو ئێکس وای بکە و بینێرە ئەو لۆکەیشنە. ئەگەر بیبینی یەک یەک ڕۆیەک هاتۆتە خوارە کۆڵۆمێک چۆتە ئەولا، ئەگەر بیکەم بە سفر سفر ڕێگە چێتەوە سوچەکە. هەر گۆتو ئێکس وای بنووسی؟ یعنی ئێستا ئەمە لە ئەمە بەستێ
نه نه اگر هموی لابی گوتو کن لبای طبعا لسپ سپره اگر هموی لابی بله یعنی لو اوورایت یکا بله بله دست خوش اگر خوی لسپر سپره حزکی با امان لایی بوی ای من بوب خطا سپره دست خوش رو پسیار معقول بزن استا بار نیکن اگر دقتی آبی ها ای باید رو دیکنو همیش شاشکه گوره به ایو چاوتان لیه بید توشی ام بزمه مکات دیقت با ای ریکم جالی وادانا او بی او سی او دی سیری که با ای چکا اها ای که نم باشا کاتی بله اوور رایتی شتیکی تر من هیا پرینت این پرینت این با علی ریا دین print and چیم بوکا عینن شد print یا سترینگم بوکا امویل کما فرقی چی اگل print ها ام دوائی که printی که یک انتری شکات یعنی او print اکاو انتری که که هیت اخوارو هرچی اگل دوائی او بیت چیت اخوارو بایس هر رنی کین هر رنی کم خویهین تن اها دیقتی اینه تنیشی با هم جاره بیکنیم عفو با برید ستیب ستیب با برید او ای بی اها دبلیو که لیو آکر ویل کمکا وایا لبر چی لبر اوی من پیام و تو ها الی رعبوم که ایسا با همو گوتو یک زوانه لایم وی ایشکار رگل سری سره او ببینیم باش اما از معیر با برم پیش ویل کمکا و يعني أماني يعني مدوا يلك مكا زور باش إسا چين بوكات ويلك ميك برينتكا إنجا تشوية خواره أي بي سي ديكا إنجا هلوكا عكاته ويلك أم برينت إينا لقل برينتا تنها فرقه که اوه پریند این یک لاینه هینه تخواره و اینجا ایشی دواتری بوکه اگر پریند به تنیا بید او لاینه جه نهیلد او لاینه جه نهیلد شیخ تیر مهن ماهو پود سی کارکتر یکی با پریند اکد یک کارکتر لکوا لوشنی که کرسرکی لیه لو شوینی کرسرکی لیه اها ایلی وابا پرینت کردین اگر پیشو گو تو یک تاخی کموا گو تو یک زوائی پینج پینج استا ایجا اچیت اخوارو بله اچیت اخوارو او کاتا خوی سالی ریا در نکوتوا با ام پینج پینج لیه ها با همهش تو با دوباره کمالی ریا هم جاره اینکی لعین بایی بزنید چونه ایسا چید بوا که دیقتی ها امیانی نرده خواره لبر شبه اویان اینه امیان اینی لگلانی یعنی پریند این لاین اگه بات خواره کامه یعنی امش ايه او كاتا ايه كتري شو بو نيرت خواهد بالا سيري كم اما يعني پيو شو تره ها او ايه او ايه اما ايه بالا او ايه اسا پرندين ايه كبو اكا ويلكم انجا هم اي بي سي ديو بو پرند اكا انجا دا او هلو او ورائت اكا اسا اگر اما لاين او تو شو بزمان امين مينيت اوش یعنی او ایانه پود کارکتر اکی او پود کارکترش باید بکن با کومنت سیریک باشا که آتا پریند این خوی لاین یک جیه هیله اگر پریند به تنیا بید یک سر لتنیش یو اینوز یعنی با بلین
كرسركه لشوايا باش او امان لا من عفوا وايا بوتسي يك حرف بو برينتك ياك حرف ياك حرفت بو برينتك زياترنا باش جماعه شيخي تري ما براسيش ما بينيا بزر باسيكي كيرسر اون كيرسر اوف تيرن اوف ذا تيكست كيرسر كيرسري تيكستكا اون اوف اوي كلي واهيا بوست بعد كان تاكينو تيرن اوف كيرسر عفو كيرسر اوف كيرسر او بحلي لها كيرسر واني كمين يعني هيش هناك من بناك على برو من إهمال يكم سيكا كيرسر يكم بو اونو وفاكا شيء مهم نيا براسي بلا منو لبرو تاقية كدو تاقية ناكي تو كيفي خود تنها موضوع كوي كيرسر يكم هنا كاد يعني بيشانية بعمل لاي اوش لا هیچ کم زوری احتمام نیم با موضوع که آتی است آوانه تو ان تاقی کنو گو تو یک زوایش من با هبید گو تو یک زوایش من با هبید هموی تاقی کرو دانه دانه رانی کن هموی ران کف دانه چی باش زمات اگر لیره بی شیخی تر من هیا اما لایم توام شتێکی ترمان هەیە بەکارهێنانی ئەریزماتیک ئۆپەرەیشنەکان پێشتر ئێمە با بڵێین ئات لەگەڵ سەبتراکتمان خوێن کۆکردنەوە لێدەرکردنمان خوێن ئەمڕۆ چی باسەکەی مەڵتیپلای لەگەڵ دیڤیژن مەڵتیپلای لەگەڵ دیڤیژن مەڵتیپلای و دیڤیژن بە دوو شێوە بەکارهێن بۆ ساین ڤالۆکان بۆ ئان ساین ڤالۆکان بۆ ئەوانەی کە حساب بۆ سالب و موجەب بکرێت یاخود نەکرێت سالب و موجەب حسابی بۆ بکرێت یان نەکرێت چونکە سالب دوو زەربی دوو ئەگە حساب بۆ سالب بکەم بکەی ڕەقەمێک ئەگە حسابی بۆ نەکەی ڕەقەمێکی ترێک ئەوە نیە کەواتە ئێمەش لێرەیە دوانمان هەیە ئەگەر حساب بۆ سالب و موجەب نەکرد ئێمە یەڵ بەکاربێنە بۆ لێگدان اگر حسابت بو سال بکی آی ایم یو ال بکار بینه بو لیگ دان بو دابش دیو هیا لگل آی دیو دیو لگل آی دیو ایشا که چونه کرد جماعت اگر تو بتوید با علی رای سلاید زیاکم علی رای نوزی تو بتوید پیند ضربی چوار کید پیند ضربی چوار کید إلا ناچاری نتیج یک یک لو دو والوا کیتا ای ایلو ناتوانی یک سر بلی ملتی بلای پینت فاریز اتوار ابی ایلا بلی موف ای ایل بو نمونه پینت موف بی ایل توار دوائی ملتی بلای بی ایل یعنی چی؟ یعنی والو کانو بیب کم ریج سرکانو ریج سرکانو دواتو بلی ملتی بلای بی ال لانی هی شاراو هی لیره نسراو ای ال ایم او نابینی او بشی که سلیکتیم کردوا خوی اسیمبلی که ای کن کالی ایم ای ال بی ال یعنی ایم ای ال بی ال ای ال یعنی ملتیپلای ای ال و بی ال مبکن بلان ای ال که ایم ال اسیمبلی ها نای نوسیم باش نتیجه چه تکیوا اگر سایزکت بایتیگ بو نتيجة تنها جهت اي اكس او يعني اقصى يعني شيء اي اكس يكسان ببي ال صار بي اي ال كالتو علي ملتي بلاي بي ال اقصى او اقير يعني اما اوه باشا اقصى او اقير ملتي بلاي بي ال يعني اي اكس اكاتا بي ال صار بي ال اگر نتيجة كا ياخذ بابلين فالو كاني كهتا
گەورەتر بوو، وارد بوو، شانزە بد بوو. بۆی نمونە ئەم ڕەقەمەم هەیە، ئەوە شانزە بدە. لەو کاتەیە کە تۆڵەی مەڵتیپلای بی ئێکس بی ئێڵش بڵێن غەڵەت نیە، وگانە دەست بەشی بی ئێڵەکە زەرب بکات. ئەو کاتە ئەڵێ چی؟ ئەی ئێکس و دی ئێکس یەکسانن بەوە، چونکە نەتیجەکە زۆر گەورە بێ، جی نابێتە تەنها لە ئەی ئێکسە، ئەو کاتە دی ئێکسیش بەکارێنێ ئەگەر پێویست بوو. ئەگەر پێویست بوو یەکەم جار ئەی ئێکس، ئەگەر جێی نەبوو دی ئێکسیش بەکارێنێ. ئەی ئەگەر سالب بوو یەک ئای بۆ زیاد، ئیتر ئەو کاتە ئەو خۆی سالب حسابەکات، سالب حسابەکات. باشە، ئەی ئەگەر دیڤم هەبوو، دابەشم هەبوو، بۆ نە منەڵێم شەش دابەش چوار. چۆن بیکەم؟ عینە شەبێ بڵێم موڤ ئەی ئێڵ بۆنە شەش، موڤ بی ئێڵ چوار، دی ڤی بی ئێڵ یانی چی؟ سەیری کە چونکە لە دیڤیژنا فەرقەکات، لە دیڤیژنا فەرقەکات. ئەکاتە ئەی ئێکس دابەشی ئۆپێراندەکە، ئەکاتە ئەی ئێکس دابەشی ئۆپێراندەکە، یان بە زمانێکی تر نەتیجەکە ئەکاتە چی؟ یان ئەم قسەیە یانی چی؟ یانی ئەی ئێڵ یەکسانە بە ئەی ئێکس دابەشی بی ئێڵ. ئەو قسە یەکسانە بوو. بڵێن ئەوەی لە ئایە دابەشی ئەمەی بکە کە تۆ دوای دیڤۆ نووسیوتە، ئەی نەتیجە نەجاسێتە ئەی ئێڵە. ئەگەر ماوەم هەبوو جەماعەت ئەچێتە ئەی ئێچەوە، ئەگەر ماوەم هەبوو ئەچێتە ئەی ئێچەوە. ها، چکە عادەتەن ئێستا ئەو شەش دابەشی چوارەکاتە چەند؟ شەش دابەشی چوارەکاتە چەند؟ یەک. ئەی چەندێک ماوەتەوە؟ دوو ماوەتەوە، وایە؟ شەش دابەشی چوارەکاتە یەک دوو ژەمێنێتەوە، تەواوە؟ کەواتە ئەی ئێچ یەکسانە بە ڕیمایندەرەکە، ئەی ئێچ لێرە یەکسانە بە یەک. کەواتە ئاگادار بە کە تۆ زەرب و تەقسیمت هەبوو، زەرب و تەقسیمت هەبوو، ڕیمایندەری هەیە لە تەقسیمە. لە زەربیشە احتمالە ڤالۆکە گەورە بێت کە لە لێکدا نابوو. ئەگەر ڤالۆکە گەورە بوو دی ئێکس بەکارێنێ، نانە شەش دابەشی چوار هین دوو، عەفو، ماوەکە دوو، ماوەکە دوو. ئەی ئێکس لە زەربە ئەگەر ڤالۆکە گەورەتر بوو لە ئەی ئێکسا جێی نەبوو ئەچێتە دی ئێکسەوە، ئەگەر لە دابەشا بوو ڕیمایندەرەکە چێتە ئەی ئێچەوە. ئەمە ئەگەر ڤالۆکە وەردێک بوو، ئەگەر بایتێک بوو، ئەگەر وەردێک بوو، ئەگەر وەردێک بوو، سەیری کە لە سلایدەکانە دامانناوە، ئەی ئێکس یەکسانە بە دی ئێکس و ئەی ئێکس دابەشی ئۆپێراندەکە و دی ئێکس یەکسانە بە ڕیمایندەرەکە. کاتە ئەگەر ڤالۆکەت زۆر گەورە بوو ئەچێت ئەی ئێکس دابەشەکات، نەتیجەکەش ئەکاتەوە ئەی ئێکس. ئەگەر تۆ ڤالۆکەت لە دوو وەردا جێی ببووە، ئەو کاتە دی ئێکس و ئەی ئێکس دابەشەکات، یانی ئەگەر دی ئێکسی شتی تیا بێت، دی ئێکسیش دابەشەکات جەماعەت، ئاگادار بە. ئەگەر دی ئێکسیش ڤالی تیا بێت، دی ئێکسیش دابەشەکات، تۆ چوار دابەشی دووەکەی، ئەمە ئاساییە. بەڵام ڕەقەمێکی گەورەت هەیە، باڵێن ئەم ڕەقەمەت هەیە، با بڵێن یەک ئەی بی سی سێ چوار پێنج ئێف سێ دوو چوار ئێف. ئێوە ڕەقەمە بە تەنیا لە یەکسا جێی نابێتەوە، بەشی کرۆتە ئەی یەکسەوە، بەشی کرۆتە دی یەکسەوە. کە تۆڵەی دی ڤی بۆنە بی ئێڵ، ئەوە چێ هەردووکیان دابەشەکات، هەردووکیان دابەشەکات. ئینجا سالم حاڵەتی ئێمەیە کە تۆڵەی بەتایەتی ژمارەی یەکسا بەکارێنی تۆزێ تێکە چێمە لەگەڵ ژمارەی بچووکە تەعاملەکەی ئێستا. موڤ ئەی ئێڵ بۆنە دوو، یان با ماینەس بوو بێ، موڤ بی ئێڵ دوو. ئێستا ئەڵێ مەڵتیپلای بی ئێڵ یانی چی؟ یانی چی؟ ناقز دوو زەربی دوو، وانییە؟ بەڵام سالبەکە حساب بۆ کات نەخێر.
پێم وتن مشکلەی زەر بودابش چیە؟ دو ئۆپێراند وەرناگرێت، یعنی ناتوانێت بڵێ ALBL ئاوها ناتوانی خۆی ئەسێمبلیەکە وا دروست کراوە ئەی چۆن یعنی بۆنە بڵێ موڤ AS فاریزە سێ ئاخر سەیریکە سایزی ڤالۆکە چەندێکە بایتێکە اگر بایتێکە بەس AL بەکارێنێ اگر بایتێکە بەس AL بەکارێنێ اگر وۆرد بێت اگر تۆ ژمارەی کاتەیە زەرب و تەقسیمیکەی وۆرد بێت ئەو کاتە ئێکس بەکارێنێ خۆی تێدات بەڵێ کە تۆ ئێستا ئە لێرە وتی مەڵتیپلای بیل ئەم ئەڵێ BL زەربی AX باشە بە پی سایزی ڤالۆکەت بە پی سایزی ڤالۆکەت هاوتم ئە لێرەیە شتێک شاراوەتەوە ئاوهایە بەڵام ئێمە ئەومان دابەش ماوە ئەچێتە ئەیەتۆ ئۆفەڕایتیەکە ئۆڤەڕایتێکە یەکەم حاسەری ئەسێمبلی وتمان مشکلەمان لەگەڵ ئەسێمبلیا نەبوونی لۆکەیشنە تەنها چەند ڕیچسەرێک هەیە بیدەبێ هەرچی ئیشە لێی وا بیکەی باش باشی بام ئەمەیان بسرمەوە بالێمان تێگەچێشەکە ئێستا ئەڵێم توی موڤ AL هەمان شت ناقس تو موڤ BL دو ئێستا ئەڵێم IMULE BL بۆی بیبینن بۆی بزانن کە جیاوازێکە بەڵام یەک مشکلەم هەیە ماینەس دو ئەگەر ئێستا بە هێکساش بینووسم سەیری کەم لە هێکسایە ئەم شتەم نی لە باینەریا تووس کۆمپلیمێنتۆ شانتان خوێنووە واز کۆمپلیمێنت و تووس کۆمپلیمێنت ئێستا لە باینەریا چۆن ژمارێک بە سالم بنووسم ئەمەلەیەک پێوترێ وەرگرتنی تووس کۆمپلیمێنت دوو ئەمەلیە بەحسەریاکەی ئەو ژمارەیە بە باینەری یەکسانە بە ژمارەیەکی سالب لە دیسیماڵە لە هێکساش ئامان مشکلەم هەیە ساکەم نووسیمە ناقز دوو سەیریکە چی ئەنێرێت سەیریکم ناقز دوو نەنووسیوە ئەو ئێڤی ناردوو چکە هێکساش ئامان مشکلی هەیە وەکو دیسیماڵ نییە سالب و موجەبی هەرێت سالب و موجەب مات بەس لە دیسیماڵە هەیە ئێستا تۆ تەنانەت کۆنڤێرتەکەشی بکەیتەوە ئەها سالب و موجەبی بەس بۆ دیسیماڵ داناوە لە هێکسا و لە ئۆکتاڵ لە باینەریا نیمان ئەگەر ژمارەیەک بە لێرە بنووسم سالب دوو عەفو یان بە پێنج بۆ ئانساین دەکات سەیریکە ئەو ئێڤی ئەو بە ساینەکاتە ناقز دوو بە ئان ساینەکاتە 254 کاتا هات ئاگاداری ئەو حاڵەتە بێ ئێستا من ئەلێرەیەکە ئێڤی هاتووە غەڵەت نییە بەڵکو ماینەس دوو بە هێکسا ئەکاتە ئێڤی مۆزوعەکە عەینەن ئەوەیە کە لە هێکسایە سالبمان نیە لە هێکسایە سالبمان نیە ئەگەر بیکەین بە دیسیماڵ هەر ئێڤیەکی منە چکە هێکسا لە سالب تێناگە مشکلەکەمان ئەوەیە ئەسێمبلیش لەگەڵ هێکسایە تەعاملەکە کەواتە بە هەرچیەکیان بینووسم کێشەمان نییە لەم حاڵەتەیە نە کێشەمان نییە ناچارین دەسەڵاتمان نییە ئۆکێ ئەمەش دوو ئێستا سەیریکە بەبێ ئەوەی بڵێ حیساب بۆ نیشانە بکە حیساب بۆ نیشانە مەکە ئەم ژمارەیە زەربی ئەوە بکە ئەوە زەربی ئەوە کردیە چەند ئەمە سفر یەک ئێف سی بە ئەومان لەبەر چاوە بێت با لە شوێنێکا بینووسم ئە لێرەی نووسم سفر یەک ئێف سی باش هەنگاوی دواتر وتومە چی عەینەن شت ناقز دوو بنێرەوە بۆ ئەوێ بە حەزەکەی ئێ ئێچیش سفر کەینەوە با لەبەر چاومانە بێ موڤ ئەی ئێچ سفر یەکس نا هەر سفریش بۆ یەکێشین ئەمە ئێستا ئێ ئێچم سفر کردەوە AL عەینەشت ئێڤیم بۆ ناردەوە BL دووم بۆ ناردەوە کە زەربیانەکەم چی دەرچوو ئێڤ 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 سی ئەی ژمارەی پێشوو چی بوو
صفر يا جيبسي اگر دقتي بي لم حالته حسابي بو سالبك كر سالبكش حساب كر كاعتا IMUL لقل MUL فرقا كانو تيا حساب بو سالب وموجب اكل اگر تولي امتحانا بيو ترا signed multiply بابلي signed multiplication كاعتا بي IMUL بكالبيني اگر اتمن unsigned MUL يعني الاريا لك لكوابلي لجاتي اما هرمي بنو سموف اي اكس سالب هاتي شيء تعبل اخر هر اين قصير شو علي موف اي اكس تولي مو في اتش صفر يعني ام لاكات بس روج ماينس جو كات عين اشتطا اگر ديفيجن بيت ديفيجن بيت اين الموضوع يا جماعه بين عالم اما باكم بس سالب سوار يعني بس سالب بينج بيت بو ريمايندر ببيني على دي لقال اي دي اوكي تا ناقص بينج اوكات اوكي لصلاتي ميت يعني كزر بيكين بديف حسابه سالبة كناك هات كريت يتشان سفر يك حودي با جاري كتير عينا شد كينوا اي دي بوستا